الحمد لله رب العالمين، والصلاة والسلام والتكريم والتعظيم على سيدنا محمد سيد الأولين والآخرين، وعلى آله وأصحابه وأتباعه وأولياء أمته أجمعين إلى يوم الدين. مسوڵمانان ئیمانداران السلام علیکم و رحمة اللە و بەرەکاته. سەلەفی ساڵح و پێشینە باشەکانی ئێمە لە پاش مانگی ڕەمەزان هەموو هەم و غەمێکیان پەژارەیەکیان ئەوە بوو خوای تەبارەک و تەعالا مانگی عیبادەتیان لێوەرگرێت، مانگی ڕەمەزانیان لێوەرگرێت، مانگی ڕەمەزانیان بە سەلامەتی لێوەرگرێت. بۆیە وەک وتراوە سەلەفی ساڵحی ئێمە شەش مانگ دوعایان کردووە خوا بیانگەینە بە مانگی ڕەمەزان، شەش مانگیش دوعایان کردووە خوا لێیان وەرگرێت، خوا قبوڵی کا. کردەوە چۆن خوای تەبارەک و تەعالا لەسەری واجب کردووی پێت دەفەرمی وأقم الصلاة یا ایها الذین آمنوا کتب علیکم الصیام و پێت ئەفەرمێت وأتموا الحج والعمرة لله پێت ئەفەرمێت سەدەقە بکە، حەج بکە، نوێژ بکە، ڕۆژوو بگرە، مە فەرمانی خوایە، ئەمرێکی تەعەبودیە، بەڵام قبوڵ زۆر ئەساسە، قبوڵ مەرجە. من و تۆی مسوڵمان وەک سەلەفی ساڵح لە پاش مانگی ڕەمەزان هەموو خەم و پەژارەیەکیانەوە خوا لێیان وەرگرێت، خوا لێیان قبوڵ کات. فضالەی کوڕی عوبەید یەکێ لە صالحین و خواناسان و دۆستانی خوا ئەفەرمێ واللە لو اعلم ان اللە قبل منی صیام یوم احب الی من الدنیا وما فیها، وەڵڵاهی ئەگەر خوای تبارک وتعالی ڕۆژی یەک ڕۆژی لە من قبوڵ کردبێ لە دنیا و مافی دنیا پێم بدەن پێم خۆشترە، واللە لو ان اللە واللە لو اعلم ان اللە قبل منی قیام لیلە احب الی من الدنیا وما فیها واللە لو انی اعلم ان اللە قبل منی سجدە احب الی من الدنیا وما فیها واللە لو اعلم ان اللە قبل منی آیە من کتابه لهو احب الی من الدنیا وما فیها لان اللە تبارک وتعالی یقول انما یتقبل اللە من المتقین. ئەفەرمێ وەڵڵاهی ئەگەر خوا ڕۆژی یەک ڕۆژم لێ قبوڵ کا، ئەگەر خوا قیامی شەوێکم لێ قبوڵ کا، تەراویحی شەوێکم لێ قبوڵ کا، سەجدەی نوێژێکم لێ قبوڵ کا، ئایەتێکی قورئان کە خوێندوومەتەوە لەبەر ڕەزای ئەو لێم قبوڵ کا، پێم خۆشترە لە دونیا و مافی دونیا کە پێم بەخشن، چونکە خوا بەس لە متەقیانی وەرەگرێت. بۆیە ئازیزان و خۆشەویستان لە پاش مانگی ڕەمەزان ئەبێت تۆ گەشتی بە پلەی تەقوا، مەشغوڵ بی بەوەی کە ئایا خوا لێت وەرئەگرێ یا ئەیداتەوە بە ناو چاوتا، ئایا تۆ لە مەقبولینی یا لە مەقبوحینی، لە مەردودینی، ئایا تۆ لە وەرگیراوانی، لە ڕێزگیراوانی، یا لە دەرکراوانی دەرکراوان و بێزراوانی؟ ئەبێ ئاگات لەو نوقتە بێ، نەڵێی من عیبادەتم کرد، من چاکم کرد، بەمە بنازی. ئەبێ مەشغوڵ بی و سەرقاڵ بی، نزا و دوعا بکەی، خوا ئایەتێکی قورئانی لێ وەرگرتبیت. پێغەمبەری نازدارمان صلی اللە علیە وسلم خوای تبارک و تعالی پێی ئەفەرموێت واعبد ربک حتی یأتیک الیقین. هەندێک کەس وا ئەزانن بەس لە ڕەمەزانا ئیتر پێویستە عیبادەت بۆ خوا بکرێ، لە ڕەمەزانا پێویستە خێر و خێرات بکرێ، بەس لە ڕەمەزانایە پێویستە ڕۆژوو بگرێ، بەس لە ڕەمەزانایە پێویستە نوێژ بکا و شەو نوێژ بکا، بەس لە ڕەمەزانایە پێویستە سیلەی ڕەحم جێبەجێ کە. نا، عیبادەت و تەقوا خوای تەبارەک و تەعالا واجبی کردووە لەسەر ئوممەتی پێغەمبەری خوا و پێغەمبەرەکەی ئێمە بەس بۆ مانگێک و بۆ شەوێک و بۆ ڕۆژێک نییە. وما خلقت الجن والانس الا لیعبدون، جنۆکە و بەشەرم بۆ دروست کردن عیبادەتم بۆ بکەن. خوا بە پێغەمبەرمان ئەفەرمێت، مامۆسای مرۆڤایەتی و بەشەر ئەفەرمێت، عیبادەتی خوا بکە و تەقوای خوا بکە حتی یأتیک الیقین، یعنی بەردەوام بە لەسەری تا ئەو دەقە و سەعاتەی کەوا مردن یەخەگیرتە بێ یا رسول اللە. ئەمە خوا بە پێغەمبەری فەرمووە. کە پێغەمبەرێک ئەعزەمی مەخلوقات، ئەفزەلی مەخلوقات، پاکترین کەسێک، خۆشەویسترین کەسێک لای خوا، خوا لە گوناهی ئەوەڵ و ئاخری خۆش بۆ خوا ئەبێ عیبادەت بکەی، سوجدە بەری بۆ من، خێر و خێرات بکەی، بەندایەتیم بۆ بکەی تا مردن، نەک بەس لە مانگی ڕەمەزانا. کەواتە بەردەوام بوون لەسەر عیبادەت و تەقوا با کەمیش بێ ئازیزان و خۆشەویستان، عولەما و زانایانی ئێمە ئەفەرموون عەلامەتی قبوڵە، عەلامەتی وەرگیرانە، مانای وایە مادەم تۆ لە ڕەمەزانا تۆبەت کردووە و گەڕاویتەتەوە، لە ڕەمەزانا عیبادەتت کردووە، دوای ڕەمەزانیش ئەگەر بەردەوام بی لەسەری با وەکوو مانگی ڕەمەزانیش نەبێ، با لە ڕەمەزانا تۆ خەتمێکی قورئانت کردووە، لە غەیری ڕەمەزانا لە دوای ڕەمەزان هەوڵبە ڕۆژی نیو جزء بخوێنە. ڕوبعێ بخوێنە، هەوڵبە دوو لاپەڕەی لێ بخوێنەرەوە، پەڕەیەکی لێ، مهیم ئەوەیە تۆ تەرکی قورئان بە کولی نەکەی، هەجر و هیجرەت لە قورئان نەکەی، با ئەو قورئانە حوججە و بەڵگە بێ بۆت، نەک حوججە بێ لەسەرت و شکاتی لێ بکە. لە دوای ڕەمەزان ڕۆژوو سوننەتەکان فەرامۆش مەکە و ئیهمالی مەکە، چونکە وەک ڕۆژووی واجب لە ڕەمەزانایە، لە مانگی غەیری ڕەمەزانیشا مانگەکانی تر ایام البیض ی تیایە ئەوە مانگی شەشەڵانە شەش ڕۆژی تیایە زۆر خێرە ڕۆژووی دووشەمە و پێنجشەمان هەیە و هەروەها ڕۆژووی عەرەفە هەیە ڕۆژی عاشورا هەیە ڕۆژی مانگی ڕەجەب هەیە هەموو ئەو ڕۆژانە ئەیامی ذی الحجە هەیە مهم ئەوەیە کە تۆ لە مانگی ڕەمەزانا بە ڕۆژووی بە ڕۆژووی واجب لە دوای ڕەمەزانیش ڕۆژوو هەیە تەرکی مەکە بە کولی جار جارە بە ڕۆژوو بە دووشەم و پێنجشەمان یا ڕۆژ نا ڕۆژێک یا ایام البیض یا ایام السواد ئازیزان و خۆشەویستان لە مانگی ڕەمەزانە تەراویح بوو لە دوای ڕەمەزانی سونەتەکانی تر هەیە سونەتی ڕاتیبەکان موئەکەدە و غەیرە موئەکەدە هەوڵ بە بەردەوام بە لەسەری پێغەمبەر ئەفەرموێ هەر کەسێ هەموو ڕۆژێک دوانزە ڕکات نوێژی سونەت بکا کە لەگەڵ نوێژەکانایە خوای تەبارک یەک قەسری بۆ دروست ئەکا لە بەهەشتا. ئەمە هەمووی مزدە و مژدێنیە. کەواتە تۆ بەردەوام بە لەسەر چاکەکانت با کەمیش بێ. پێغەمبەری خوا ئەفەرموێت صلی اللە علیه وسلم احب الاعمال الی اللە ادومها وان قل. خۆشەویسترین کردەوە بەلای خواوە ئەزانن چیە؟ ئەوەیە کەوا ئینسان بیکا و بەردەوام بێ لەسەری با کەمیش بێت. گرنگ ئەوەیە تۆ سیلەت لەگەڵ خوا هەبێ، پەیوەندی لەگەڵ خوا نەچڕی بە تەواوی، نەک لە ڕەمەزانا خۆت زۆر ماندوو کەی، هاتوچۆی چڕ و پڕی مزگەوت ڕۆژی خەتمێ بکەی یا لە سێ ڕۆژا خەتمێ بکەی یا لە مانگی ڕەمەزانا دە خەتم بکەی، بەڵام لە دوای ڕەمەزانا هیجرەت لە قورئان بکەی، قورئان هەر نەکەیتەوە، هەر نەیخوێنیتەوە، یان واز لە مزگەوت بێنی یا واز لە نوێژ بێنی یا واز لە کاری خێری بێنی ئەمە تاوانێکی زۆر گەورەیە مەعنای وایە خوا لێت وەرنەگرتووی خوا لێی قبوڵ نەکردووی عەلامەتی قبوڵ ئەوەیە کە ئینسان بەردەوام بێ لەسەر کارە چاکەکانی با کەمیش بێ پێغەمبەری خوا صلی الله علیه وسلم ئەفەرمێت بە عەبدوڵڵای کوڕی عومەر ئەفەرمێت لا تكن مثل فلان كان يقوم الليل فترك قيام الليل ئەی عەبدوڵڵای کوڕی عومەر وەکو فڵانە کەس مەوە کاتی خۆی شەو نوێژی کرد دوای تەرکی شەو نوێژی کرد تۆ وا مەبە شەو نوێژەکان و بەردەوام بە لەسەری وازی لێ مەهێنە با دوو ڕکاتیش بێت با دوو ڕکاتیش بێت چونکە ئەوەی فریات ئەکەوێ ئەوەی کەوا ئەنیس و ڕەفیقتە، ئەوەی هاودەمتە، ئەوەی کەوا سرای و چرایە بەدەستەوە، ئەوەی مایەی عیززەتتە لە دونیا و لە قەبر و قیامەتا، کردەوە چاکانتە کە ئەویش قبوڵ بێ و خوا لێی وەرگرتبیت. عەلامەتی قبوڵیش ئەوەیە بەردەوام بوونە و ئیستیقامەیە. بۆیە پێغەمبەری خوا صلی اللە علیە وسلم لە دوعاکانیا ئەیفەرموو اللهم انی اسألک الثبات فی الامر اللهم یا مقلب القلوب ثبت قلبی علی دینک اللهم یا مصرف القلوب صرف قلبی علی طاعتک. ئەمە دوعای پێغەمبەری خوا بووە. اللهم اعنی علی ذکرک وشکرک وحسن عبادتک. ئەمە دوعای پێغەمبەری خوا بووە. کەواتە تۆ بێ لەو پێغەمبەرەوە قودوەی بەشەرەت فێربی دوعا بکەی بڵێی خوایە ئیستیقامەم پێ بدەی خوایە دەوامم پێ بدەی خوایە یارمەتیم بەی خوایە دڵم نەگۆڕی خوایە سەربەرزم کەی خوایە لەسەر تاعەت تەوفیقم بەی ئەمە یەکێک بێ لە دوعاکانت چونکە ئەمە عەلامەتی قبوڵە. کە ئەمەت کرد بەردەوام بووی لەسەری با کەمیش بێ کردەوەکەت، ئەمە مەعنای وایە تۆ گەشتیتە پلەی تەقوا، لعلکم تتقون انما یتقبل اللە من المتقین، خوا لە کێ وەرەگرێ؟ لە متقی و لە خواترسانی وەرەگرێ ئازیزان و خۆشەویستان. شەو نوێژەکانت لە مانگی ڕەمەزانە تەراویح شەو نوێژ بوو، سحور و ئیستیغفاری سحور و داوای لێخۆشبوون و گریانی مانگی ڕەمەزانت و دەست بەرزەوەکردنەوەت لە مانگی ڕەمەزانە لە کاتی پارشێوە، ئێستەش وازی لێ مەیەنە، هەڵسە پێش نوێژی بەیانی بە چارەکێ بە 20 دەقە دوو ڕکات نوێژ بکە لەو تاریکە شەوە لەو کاتی سحورە بە دڵ بڵێ استغفر اللە بەردەوام بە لەسەری مانای وایە ئەمە تۆ لە متقینی تۆ بەردەوام بی لەسەر کارە چاکەکانی خۆت چونکە ئەمە عەلامەت و نیشانەی قبوڵە لە بەندەکانی پەروەردگارە. شەوەن خەڵوەتەن ماڵ بی ئەغیارەن عالەم وەتەن عالەم گشت نوستەن دۆست خەبەردارن وەکو شێخی بێسارانی ئەفەرموێ بەڕاستی ئەو کاتە کاتی سحورە کاتی دوعایە کاتی نزایە کاتی پاڕانەوەیە عالەم هەمووی بێ ئاگایە عالەم غافڵە هەمووی لە خەوی غەفڵەتایە بەڵام کێ بەخەبەرە دۆستان ئەوانەی کەوا عاشقی پەروەردگارن ئەوانەی کەوا لە موناجاتن لە حزوری پەروەردگاران عالەم گشت نوستەن دۆست خەبەردارن کە زاتی حەق تەعالایە ئەپاڕێیتەوە لێی دوعا ئەکەی فرمێسک ئەڕێژی خوا دوعات لێ قبوڵ ئەکا کاتی سحور کاتی بەرەکاتە کاتی سحور کاتی ئیستیغفارە کاتی سحور کاتی خواناسان و عاریفانە کە خوا پێیان ئەفەرموێت وبالاسحار هم یستغفرون ئەوانە لە کاتی سحورا داوای لێخۆشبوون لە من ئەکەن ئەوانە متقین و لەخواترسانن ئاز لەخواترسانن بترسن لە هەڕەشەی پەروەردگار لە بەرامبەر ئەوانەی کەوا تەوفیقیان نیە لەسەر چاکە و عیبادەت دڵنیابن خوای تبارک و تعالی ئەو کەسانەی تەرد کردووە ئەو کەسانەی دەرکردووە بۆیە تەوفیقی نەداون لەسەر چاکەکانیان با کەمیش بێت ولكن كره الله انبعاثهم فثبطهم وقيل اقعدوا مع القاعدين. ئەم ئایەتە هەڕەشەی ترسناکەکە لەوانەی کەوا بەڕاستی خوا پێی خوا لیقایانی ناوێ خوا دەموچاویانی ناوێ خوا حەز ناکا لە بەردەمیا بەڕاستی لە بەردەمی ڕەحماتی پەروەردگارە تەجەلیاتی پەروەردگارە ڕاوەستن و سوجدە بەرن چونکە ئەمانە پشتیان لە خوا کردووە ئەمانە یاری و گاڵتە بە عیبادەت دەکەن وازانن واز دەکەن بەس لە کات و ساتێکا جیهاد واجبە عیبادەت واجبە کاری خێری واجبە بەڵام کاتەکانی تر ئیتر کاتی ڕابواردنە و کاتی ئیسراحەتە نا ئینسانی موسڵمان ئەبێ بترسێ لە هەڕەشەی پەروەردگار ولا تکن من الغافلین لە غافلان مەبن لە بێ ئاگایان مەبن ئازیزان و خۆشەویستان دوای مانگی ڕەمەزان وەک مانگی ڕەمەزانیشمان پێ نەکرێت با لەسەر کردەوەی کەمیش بێت ئێمە بەردەوام بین و سیلەمان لەگەڵ خوا هەبێ لەوانە بین کە خوای تەبارەک پێمان ئەفەرموێت انما یتقبل الله من المتقین. شێخ جونەیدی بەغدادی ڕەزا و ڕەحمەتی خوای لەسەر بێ عالم و زانا بوو پیاوێکی گەورە بوو زۆر شارەزا بوو کاتێک کە وەفاتی فەرموو محەممەدی کوڕی ئیبراهیم یەکێکە لە ئەولیای کیبار ئەویش فەرمی لە خەوا بینیم رأيت جنيد في النوم فقلت ما فعل الله بك يا جنيد. جنەیدم لە خەوا بینی وتم ئەی جنەید خوا چی کرد لەگەڵتا خوا چۆن بوو لەگەڵتا لوتفی خوا چۆن و لەگەڵتا فەرمووی طاعت تلك الإشارات وغابت تلك العبارات وفنيت تلك العلوم ونفدت تلك الرسوم وما نفعنا إلا ركيعات كنا نركعها في الأسحار. حەزرەت جونەید لە وەڵامیا فەرمووی، ئەی محەمەدی کوڕی ئیبراهیم، ئەوەی بەڕاستی خوا لەگەڵ ئێمە کردی بە عیلم و زانستەکەمانا نەبوو، ئەو هەموو ئیشاراتە، ئەو هەموو عیلمە، ئەو هەموو زانستە، ئەو هەموو مڵک و ماڵە، ئەو هەموو سەروەت و سامانە، ئەو هەموو خۆشی و شادیە هەمووی ڕۆشتن. بە فەنا چوون، تیا چوون، هیچیان سوودیان بە من نەگەیاند، ئیللا چەند ڕکات نوێژێک نەبێ لە کاتی سحورا، لەو کات و ساتەی کەوا بەڕاستی خەڵک بێ ئاگایە و من لەو کات و ساتە ئەپاڕامەوە لە خوا و دوعام ئەکرد و سەرم لە سوجدا بوو، ئەو چەند ڕکاتە سوودیان پێ گەیاندم. ئازیزان و خۆشەویستان با کەمیش بێت بەس بەردەوام بە لەسەری. شەرت نییە تۆ شەوی سەد ڕکات نوێژ بکەی، شەرت نییە تۆ هەموو ڕۆژێ خەتمی قورئان بکەی، گرنگ ئەوەیە تۆ ئایەتێکیش بێ بەس بەردەوام بێ لەسەری، بەردەوام بی لەسەری. خوای گەورە لە هەموو لایەکمان ڕازی بێ و لە هەموو لایەکمان خۆش بێ. خوایە ئاقیبەتمان بە خێر بگێڕی، خوایە سەبر و سەباتمان پێ بەخشی، خوایە ئیستیقامەمان پێ بەخشی، خوایە ڕێگای و ڕێچکەی عاریفان و خواناسان بگرین، ڕێچکە و ڕێبازی ئەوان بەرنەدەین، یاڕەبی خوایە لەوانە بین لە متقیین بین، عیبادەت و تەقواکانمان لێ وەرگرە، مەیدەرەوە بە ناو چاومانا، لە مەقبوڵین بین، لە مەقبولین بین، نەک لە مەردودین و مەقبوعین، خوایە لەوانە بین کە تۆ وەری گرتوون، لەوانە نەبین کەوا دەری کردوون ڕسواو کردوون پەروەردگارا، خوایە تەوفیقمان بەی لە پاش مانگی ڕەمەزانیش ئەگەر وەک مانگی ڕەمەزانمان پێ نەکرێ لەسەر خێرە کەمەکانیش هەر بەردەوام بین، لەسەر جەماعەتەکان بەردەوام بین، لەسەر دوو ڕکات شەو نوێژ بێ هەر بەردەوام بین، لەسەر ئایەتێکی قورئانی بێ ڕۆژانە بیخوێنینەوە بەردەوام بین، لەسەر زیارەتی قورئانی بێ هەر بەردەوام بین، لەسەر زیندووکردنەوەی سوننەتەکانی پێغەمبەر بەردەوام بین، لەسەر پاراستنی شەریعەتەکەی بەردەوام بین. خوایە لە خۆمان و باوک و دایکمان خۆش بە، خوایە لە خۆمان و باوک و دایکمان ڕازی بە، خوایە عیززەتمان پێ ببەخشە، خوایە موحتاجی مەرد و نامەردمان مەکە. خوایە لە بەڵا و با و نەخۆشی و ناخۆشی خۆمان و ماڵ و مناڵ و خاک و وڵاتمان پارێزراو کە. خوایە شیفای نەخۆشەکانمان بە. خوایە عاقیبەتی پیرەکانمان بە خێر بگێڕە. خوایە دادی گەنجەکانمان بە. خوایە بە ئیمان و دین و محەبەتی خۆت و پێغەمبەر گیانەوە صلی اللە علیه وسلم بژین بمرین زیندوو بینەوە. یاڕەبی خوایە لە ناو گۆڕا پێغەمبەر گیان بماننەسەوە بیناسینەوە لەو کات و ساتە ناسکە دژوارە کە پرسیارمان لێ ئەکەن من ربک بە زبانی پاراوەوە بڵێن اللە ربنا اللە ربنا اللە ربنا خوایە بە زبانی فەسیحەوە جوابی فریشتەکان بەینەوە زبانمان سابت کەین لەوانە بین کەوا تۆ لە قورئانا فەرمووتە ئەوانە کە زبانیان سابتە جێگر ئەهلی ئیستیقامەن خوایە ئیستیقامەمان ببێ خوایە بەردەوام بین خوایە لەسەر کارەکانمان با کەمیش بێ خوایە بەردەواممان کەی خوایە لە ڕۆژی قیامەتا یا ڕەبی خوایە لەسەر پردی سیڕات وەک بەرق بمان پەڕینیتەوە پێغەمبەر بانگمان بکا و دەرمان نەکا تکامان بۆ بکا شەفاعەتمان بۆ بکا بە دەستی پیرۆز و موبارەکی ئاوی کەوسەرمان باتێ یا ڕەبی خوایە لە نەگبەتی و ناڕەحەتی دنیا و قیامەت ڕزگارمان کا ڕەسولی ئەکرەم بە بەرەکاتی ئەو پێغەمبەرە نازدارە پەروەردگارا لەبەر خاتری و جاهی مەقامی ئەو پێغەمبەرە خوایە لە خۆمان و باوک و دایکمان خۆش بی خوایە لەگەڵ ئەو پێغەمبەرا کۆمان کەیتەوە لەبەر سێبەری عەرشی خۆتا دامان بنێی خوایە پێغەمبەر بانگمان بکا و دەرمان نەکا یاڕەبی خوایە لێت ئەپاڕێینەوە کاربەدەستی وڵاتمان بۆ ئیسڵاح کەی ئیمان و ئیسلام و ویژدانیان بەرێ گەر قابیلن ئەگەر قابیل نین زاڵمن ستەمکارن دژ بە دین و خاک و وڵات و نیشتیمانمانن قوتی میلەت دەبڕن نانی میلەت دەبڕن ئەم میلەتەیان توشی 1001 چەرمەسەری کردووە یاڕەبی خوایە ئەگەر شیاوی هیدایەتن خوایە هیدایەتیان دە ئەگەر شیاوی هیدایەت نین خوایە عالیەها سافیلەها خوایە بە چاوی خۆمان بیان بینن بەدبەختیان کەین نەگبەتیان کەی لە کۆڵمانان کەیتەوە یاڕەبی خوایە گیان عیزەت و نەسەب بە موسڵمانان بەخشی یاڕەبی خوایە ئەوانەی داوا دوعای خێریان لێ کردووین ئەگەر نەخۆشن ئەگەر بەڵایان بەسەرەوەیە ئەگەر منداڵیان نییە هەر کێشە و گرفتێکیان هەیە خوایە شیفای نەخۆشان بەیێ خوایە منداڵی ساڵیان بەرێ خوایە کێشە و گرفتەکانیان بۆ حەل کە خوایە خەم و خەفەتەکانیان مەیەڵە خوایە خەم و خەفەتی ئێمە مەیەڵە ماڵ و مناڵی ئێمەش ساڵح کە یاڕەبی خوایە شیفای دەرد و نەخۆشەکانی ئێمەش بە یاڕەبی خوایە لە دنیا و لە قیامەتدا سەربەرزمان کە. آمين آمين. أقول قولي هذا وأستغفر الله لي ولكم ولسائر المسلمين والسلام عليكم ورحمة الله وبركاته.